وەرە پێتان بڵێم شەڕی ئەو درۆنانە چیە لە ئەو چەند ڕۆژەی دەستی پێکردیە. پارتی یەکێتی لەبەر ئەوەی گەمەیەکی خۆیانە چۆن زووە لێیان کەشف دەبی. یەک، داوایان لە ئەوە زانیاری ها داوایان لە ئەمریکیەکان کردیە چەش پێشکەوتی ئەم دەنێ، ئێمە لەسەر ئێو ئیسرائیل تووشی ئەو ماڵوێرانێ بوونەوە، ئێران هەموو ڕۆژە لێمان دەدا. ئێ باشە، یعنی ئەمریکا پێت وایە نەزانیتن؟ و ئەگەر ئەمریکا یعنی بزانیتن کە ئێرانە دێت لێیان دەدا دێتە سەر، بۆ بۆ خۆی نایتەقێنتەوە؟ لۆ ئێستا درۆنەکان دەتوانین لێی بداتن، لێ دەدا، لۆ لە ئاسمان نایان تەقێنتەوە؟ یعنی ئەمریکا چەکی نییە درۆن تەقێنتەوە، یان لەو ناوچانە لۆ نزیک نابێتەوە کە ئەمریکیە. بۆ زانین هەر درۆنێک نزیک چی قونسڵخانەی ئەمریکا بکەی ئۆتۆماتیک دەکەوێندرێ. و من ئاگام لێ، یعنی ئەمریکیەکان کەشتە شووا بێ ئاگاداریان دە شوێن دەکەنەوە، ئەها درۆنات، هەر ئاگاداریش ناکەنەوە. بارحاڵ با بچمە سەر ئەوە. داوای چەکی پێشکەوتیان کردیە. دوو، داوایان کردیە کە عێراق ببینن چۆن معامەرەمان لێ دەکا، کە ئێستا عێراق فێر بووە بەشێک لە اقتصادیان لێ وشک دەکات. چۆن؟ کارتی نیشتیمانی، پاسەپۆرت، بایعی، ئەوانە بە کارت خەڵک دەبی پارە بدە، ئەو پارە ناسە ناو خەزێنەی حکوومەت. وتیان بزانە پارەشمان لێ دەبا و داوای داهاتیشمان لێ دەکا. ئەو هەموو ئەو پارانەی بەکار دەدرێ دەستە ناو بانقی حکوومەتی مەرکەزی. بۆ زانیاریتان ناو بانقی حکوومەتی مەرکەزی ئەزە وتیان ئەوە لەوەش پارەمان لێ دەبا، داوای داهاتیشمان لێ دەکا و خەریکی موئامەرەیە. و ڕۆحیان چووە لەوەی کە پەرلەمانی کوردستان ئەو شکایەتەی لەسەر هەیە، نازم چێوچێنەوەی نوێیە کۆمەڵە چێوچێ کردیتیان، بە هەر حاڵ ڕۆحیان لەوە چووە لەبەر ئەوەی دەترسن عێراق وایان لەگەڵ بکاتن. هاوکات دەمەوێت دوو شت کە لەسەر یەکێتی نیشتیمانی کوردستان پاڤل کورە پاڤل عەیبە عەیبە جدی هەندە خۆتان ئەوە دە کورە والله هاوڕێیان ئێستا من قسەک نزیکم لەو وردەکاریان چەند مناڵ و تاڵن بە جدی چەند شتی منداڵانە دەکەن. ئەتوو دیتان مەسرور ئەو هەموو دیدارەی ئەمریکا کرد هیچ بە کەڵک نهات، معاشش پێوەرنەگیرا، زەختەش لەسەر حکوومەتی عێراق پێ نەگرایە، تێم دەگەی؟ هیچ بە کەڵک نهات. لە وەزعی لەو پەڕی خراپی ئەمریکا سەیرەکە کورە کاچ خۆم ئەتو داوای چەک دەکەی، ئەتو قەتەڕی، ئەتو سعودیای تریلیۆن دۆلارت هەبێت، چت هەیە لەو ئەوانە؟ بارحاڵ پاڤل بەجێ منداڵ و تاڵ دەکات نییە، ڕکلام لە بۆ حزبی جمهوریە سەزادان دەکەن. ئەتی وەرە دەتبەم دیداری وەزاری خارجی وەزیری خارجی لۆ وەردەگرم وەکو مەسرور بارزانی هەبووە بە پێیان چوواتەوە بە یەک دوو بە چەند ملیۆن دۆلارەکی دە دەقە چارێک بەس لۆ ڕسمەکەی. تۆ وەرە میللەت لە چ دەژێش خەریکی ئەوە بوو دیدارێک وەربگری لەگەر وەزیری خارجی. بەداخەوە پێیان گوتیان هەموو مانگی حەوت ناتوانانی، یعنی پێی دەکرێ وەربگری بە پارە، هەموو کەس دەتوانی، بەس مەوعیدەکەی عجز ئێستا ناتوانانی، دەکرێ مانگی هەشت بی مانگی نۆ بیت. زائیدەن لۆ گرین کارتەکەی کە سەر داوای کرد لەویش ڕەفزی وەرگرتەوە لە کاتێکدا فلیمەکی ڤیدیۆیی گرنگی بردبوو. من وردەکاریەکەی باز ناکەم. هاوکات دەمەوێ بڵێم ساوث کوردستان کۆمپانیایەکە وەکو لانازی پارتی کە ئەو مەسلەی نەوت و شتیوا لە سپی دەکەنەوە و ینی پارەی سپی دەکەەوە. سامانی عادی فایق ئەوی پێرێ باسم کرد، وتم ساوث کوردستان و لاناز و قەیوان و نۆرث لایت و ئەوانە بووینە بەڵا لە بۆ موچەی خەڵک، چکو ئەوانە بەشەکەن. ئەوەیە ئەو سامانی عادی فایقە دوێنێ ناوی ڕەش خرالیستی تاوان بە سزاکانی گەنجینەی ئەمریکی. لۆ؟ لەبەر ئەوەی ئەوانە هەموو ئەو تەنکە نەوتانای تەنکە نەوتە. ئەوەش خەبەرش دڵخۆشکەرە کە لە خەت سلێمانی دەڕۆی پارە و بودجەکە لە بۆ سامانی عادی فایق و پاڤل و قوباد و شێخ ئەحمەدی نۆکان بوو. بۆ زانیاریتان ئەمریکا ناوی خستە ناو لیستی ئەوەکان. گرنگ بیان بینن ئەوانە بەس خەریکی پارە و بزنس و فرتوفێر و سیناریۆ دەکەن تاوەکو جەوەک دروست بکەن، هیچیان لێ نیە لەگە تورکیا و ئەوانە جەوەک دروست بکەن، فەوزایە تەخریبات دەکەن. ئەوگە بێتە بیرتان لە 2003 ئەمریکا ویستی یعنی زۆر شتی کرد حتا نزیک مەسیفی سکۆنترۆل هەستان دامی بەعسیەکانیان کرد، دامی قاعیدەیان کرد، خەریکی ئەو تەخریباتانەن.